چاک زایرم دێ قەی ناچم بە قاعە، عەیبی نییە، خۆ خواردنیش خۆش خۆیە. بەشور زام ڕەمەزانە، بەس حەزم کرد سەی سەلاجەکە بکەم. سبحان الله، قەت بیرم ناچێ شتێ بخۆم و بڵێم ئاه بە ڕۆژوم. سبحان الله، قەت نییە شتی خۆشی دیارە، شکر، عەیبی نییە. یەک جار، یەک جار بە ڕۆژم، چاو باشی تاو. لەگەڵ ڕۆژوا چۆنی؟ هەر فەوتاوە. والله. پێشەم نێ، بەس برسیمە تونیمە سەر مێش. وا بۆ تۆکسێکی ناشرینە، وا بۆ تۆ تۆش تەکڕیتە. ضرورە. ئەو عەرەبانە لەش بەگەڕێنە. کاتێک کە پڵەکە و مناڵکار و حەزەکە ژوورەکەی وابێ ها تا چۆ کاتێک کە پڵەکە چییە؟ لوتی ناشنێ سەیر. حەز لە ناشتن ترسیە کرد. دایناسۆرە بە حساب. وڵا دایناسۆر بێ زار شەقی تێوە. ئێوە چییە؟ بەم زمانی ڕۆژە دەرمانەکەن بەخوا. تاوم نەڕۆم لە ژیانێ، فەرمووە درگا کراوەت ئەدرگانی قادرمێ. ئەی ئافەرین کەروێشکی برام، تاوم نەڕۆم لە ئەمە چییە ناوتە گۆدۆ؟ ضرورە. ئەڵێ پلاستیک، ئەڵێ میکانۆ، ئەمە چییە؟ خواردنی مناڵانە. سون لە پێرێەوە ڕێژەی تەلاق زای کردو خواردنەکان. ئەومانە تیارە؟ ئەیدەم قڕێ لە برسا، ئەمە چییە؟ خواردنە داناوە ئێستا دروستکردن دەوە دایانە، با چەند سەیری کەن. باشە، پیاکە شاقی شتێک نەبێت، تۆ پیاکە شاقی شتە نەبێت، زۆر خۆشە. پیاکە شاقی شتێک نەبێت، تۆ پیاکە دەشتە دروستەکەی تۆ تەرلینی. خۆشە، بەس با چاور نەبێت. بەتەمای خواردانە دەخواری ئەوە بی ناوی چێ دەشتە؟ چی مامە کۆدۆ؟ تۆ تەرلینی. تۆ تەقبیلینی. کاتێ تازە کەپڵە گرتووە خواردنی بۆ نێری، یەکەم جار بەس بۆ خۆی نێری، دوای خوشەکەی پێزانێت، دوای خوشکە گەورەکەی پێزانێت، دوای دایکی پێزانێت، دوای عایلەکەی پێزانێت. چی داوای کاتێ تا داوای ناونیشانەکەن کاکە بە قورعان، باخە باخ لەسەر جادەکەوی ئاوای کامیان کرا بۆ خۆتەکەی بەژۆ باخی خۆتانم تاو. داوای ناونیشانەکەن، ئەمە چی تۆیە؟ ئەو برازامە. ڕۆژە باوکم و زمانێتمان نەماوە. وەڵا ڕۆژەکە ڕاستەکە، ڕۆژی شەکرا خواردنەوەکە بۆ وتێ و باوکمە نێر. تەریق بوومەوە زۆر، پێم عیب، وتم ئێ ڕاستەکە ئەوە کاکە. جا کە هاتە خواراکە. فسکەکەی زۆر خۆشە بەخوا. پامپم پێ نییە کاکە. وەرە، کێشە نابێ، وەڵای فسکەکەی زۆر خۆشە. ئەی چۆن بڕۆمەوە کاکە؟ کێشەی نییە مامە سۆران. نابێ، نابێ کاکە. خوا مامە سۆران لێرە بە بۆ. وەڵی بەس دێر بەس یەکسەر بڕۆ بڵێ ئێستا؟ بۆ ئەی وەڵا. وەڵا گێدە سەر سپێرەکە هەوای تیایە. دەشتە بە واڵان گڵە بزمانە دەرەکەم. سپێرەکە هەوای تیایە. هەوای تیایە بەس نا. ئەزام تەمەیشی دەشتێ سەیکە. ئەها ئەمرێ لە برسا سەیکە. نیە دوان نێسیان نییە. نەگەیشتە بۆڵە بۆڵەکە یا ئیلاهی. ئەمەیشی دەشتیە. ئەڵێ یەکەم جارێکی جبس ببینم. بۆ خوا ڕاستەکە یادی جبسە. یادی جبسە. ها تەختەکانم جوانن، داوای نەکەن دوای بڵێم بۆی پمان فرۆش. ها تەختە تەزویریش ئەزانێ. لەگەڵ سرکەی سپی خەل، ئەمە بەس بۆ یە کە پاڵێتەوە مریشکەکە و کۆنساردی نەبێت. تەزویریش گاڵتەی بۆ کەسانە ئاکرێ کە نازان لوقمە قازی کەن. کاکە ئادەم چیە؟ مشکی سەر بڕاوە. خاک خۆم کڕیمە، نازانم کورەشتی زۆر سەیری تیا سەیر. خوایە بە کەفری نعمەت نەبێ، حەتمان هیچ کاتێ، بەڵام توخوا گەر لوقمە قازی دروستەکەن باوای نەبێ. ورچە. چیە؟ ورچ. ورچە قازی. کورەشتی زۆر سەیری تیا. مریشکە قازی. بۆ دوای ویستی بیکڕە شەی نەینا دەشتی نەیەش ویژدانیان. سیان بەخوا من بووماتان کردم بە فری. بۆ؟ لە کوێ بناوارەکە بەڵام با شووتی بکڕی. شۆتی کێ؟ واللهی غەدای پاشا بوو. خوا نەکرد بە قسمەت نابێ. هەموو شتێک قسمەتە، وایە کاکۆ دۆ؟ بەخوا خەدە دوێ. برا بەڕێزەکەم. ساقا. قوربانی ئەو بەڵە بەڵە بم، خوایە بە ساقی و خوام بەخواتان گۆژە لەسەر شووتی. شووتی بکڕی داوا دەی بەی کڕدامانە. وەڵا لە سیستانم کڕی لەبەرەوە بە قورئان. کۆڵ باشە کاکە سا بە کارۆڵم بێنێ. چیکە شارە؟ دەوەرە پاڵێ. بەخوا و کوژێ لەبەر خاتری من قسە ناکا. ساتم ناگا دوورە. بۆی ئاوای دەنگە دلێرە. چیکە شارە؟ دەوەرە. بۆ نەوێنەوە. ببورە خۆشتی لێ نییە. ئاوە حاڵەکەمانە بەدەستیەوە کاک. وتم با بێنین. لێو نابڕێتەوە بەخوا تا. شووتیمان نێنەوە. بەخوا کوژێ. تخوا گارەی زۆر عەزی لێتی. بۆ؟ ئەم شووتێ چۆتە مێشکەوە. توخوا. حەزیشی نییە. کاک واز بێنە. بێنن بۆمان. تازە ئێوارە خۆتانی نایە. تخوا وێزەی داوازانەوە. مشینیشمان کردی. تخوا. جارە بن. ئێستاگە پێمان بۆیە ئەلەو قاپەیە بڕاوات. تخوا قاپە. ئارەوە قاپەکەشی بۆێنەوە. قاشی گەورە گەورەمان تیا. ئەوەی کاڵەکەکە. مانی کاڵاکەیە. کورە کۆتە داخیان بکوژێ کاڵاکێک شەکرم ئێ کوا شووتێکە. ئەی ژەماتە ڕێگاتە شووتێکی لێراوە. ئەوە بتوانی بێنی شووتێ نەتوانی سەیکە. ئەوە بۆ بێ شووتێ نێ. کاک ئەوە نایبڕێنێتەوە تەواو بەخوا. ئاوات ئاوات وەرە. بزانی کەناڵی شووتی تیا نییە. بەخوا تەواو تامی نایە. بزانین ساڵی شتی بەرز نەبەتەوە. بەخوا شووتی برام. بێکارێکە بۆ کڕینە. باشترین شەوی ئاواتە گۆرانی وتنی هەر تیا نییە. بێنە شەو تا بەیانە شەو بێتە. نەبڕایان بێنە شەو تا بەیانە. ئەو جارەمان ڕێبین لە دەشتە بووین خەی بای بن هەشی خوا هەڵکێ بای شەماڵ. وەڵا بای بای برچی. ئەوێ قژی پاش. خوا هەڵکێ بای. ئە؟ بابا من نایکەم شتیان نییە. ئە؟ بەخوا کەس دڵی نایە قسە بکا. وەڵا خۆ ناژێ پێیان نایرە قسەکەم. کارۆ خەم لە کەشێکی کلم باتێ. ئارامە خوا هەڵم بەسێنە بە قسەوە تووشە. يا رسول الله يا شي مدينة يا شي مدينة آه هكذا شفتا ضلي مشي. هەر نەیەڵە یەک تۆ زاعەت دەم لەو ساوە بۆڵەیە هەر بۆڵەیە قۆرانی ماڵێ و نازانم چی و چی و چی و چی. هەر بۆڵەیە. بۆڵەیە بە قورئان جا بۆڵەیە. فەلەمەگە مدێگە بینوە بوومنی لێ. يا رسول الله بەرەو ڕووداتێ بەرەو ڕووداتێ ئەگەر قابوڵم کای خەتم دەرگاتێم خەتم دەرگاتێم. يا رسول الله يا شي مدينة يا شي مدينة آخ هركز شفتا دڵی مشکێنە دڵی مشکێنە. بەسەرم لەوەشە زانیت. ئەها لە هەموو شتێکە زانێ. بەخوا ئاوات ڕاستەکە ڕێگەی نێرین بۆ ئۆکرانیا. کورە بەخوا نازانم تێشی. ئێستا چی خۆشە چاو پاڵکەوتن. ئای. بەخوا من زانیم بۆیە چاوم لێ نازانم چ بۆڵە بۆڵێکە. ئەمە دووەم جار بە چاو لێ. چای مەحموود لێ ناڵێ جیان لێ. چاویش ناکەم. ها؟ بیا قسە بکە. وەڵا. ئارە بەخوا. شتەکە بەسەریشمانە دوای لە گۆرانیەکەوی. ئەی لەو کەڕی. لەوەش ڕازی نییە کە شتانە؟ ناوەڵا هەر بۆڵەیە. مەشغولیان کردەوە بە یاریەوە تۆزێ وز بێ. کاک ئاوات وەرە. لەوەش ڕازی نییە گەشتوتانە؟ ناوەڵا هەر. دایکم ئەمەی داناوە پارێزگاری لەمە کات، ئەمەی داناوە پارێزگاری لەوە کات، ئەوەی داناوە پارێزگاری لەوە کات. تۆزی تریش وایە سفرەیەکی سەفریشمان دابنایە. لەیلم لێ کۆ. لەیلم. ئەوە چاکە نییە کاک ئەو چاکە ئەوە قەیناک ئەویان جوان نییە. ئێ ئەوە لێنێ مامە. ئێ دەبڕۆ لێنێ. لێشێنێ زەمەر ناخورێ سێکە ڕوون ڕوونە سێکە. جارێ چایەکیان نییە بەخوا. گەرمە کاکە چای گەرم لێ ناوێ. چای گەرمە لێ ناوە. جوانە ڕۆینەوە کاکە. وەڵا برا نازانم چۆن سەفرەش. وەڵام چای گەرمە. Thank you.